گەورە و میهرەبان، ئامادەبووانی هێژا، میوانانی بەڕێز، باڵوێزەکان، دیپلۆماتەکان، هەمووتان زۆر زۆر بەخێر بێن. سپاسی ئامادەبوونی هەر هەمووتان دەکەم و ڕێگەم پێ بدەن بە ناوی هەر هەمووتانەوە بەخێرهاتنێکی گەرمی سەروەر و ڕابەر و مەرجەعمان سەرۆک بارزانی بکەم. نەورۆز لە جەنابی سەرۆک و خانەوادەی سەربەرزی شەهیدان و پێشمەرگە قارەمانەکان و هەموو ئێوەی بەڕێز و خۆشەویست پیرۆز بێت. بەڕێزان نەورۆز یەکەم ڕۆژی ساڵی نوێیە، کەواتە سروشتیش نوێ دەبێتەوە. لێرەدا هەروەک بینیومانە و هەموومان لە کوردستان شاهدی ئەوەین کە لەم ڕۆژانە کوردستان سروشتی ڕۆژ بە ڕۆژ جوانتر دەبێ و من لێرە دوو داواکاریم لە ئێوەی بەڕێز و خۆشەویست هەیە. یەک، هیوادارم کە دەچنە سەیران و ئەم سروشتە جوانە دەبینن، هیوادارم بیپارێزن و بە پاکی و خاوێنی ڕای بگرن. دوو، داواتان لێ دەکەم پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن بۆ ئەوەی هەم خۆتان و کەس و کارەکانیشتان بپارێزن. بەڕێزان، نەورۆز هێمای ئازادییە. نەورۆز ئاماژەی ئەوەیە کە ملەتێکی ستەملێکراو بەسەر ستەمکاردا سەرکەوت. ئازادی و ڕزگاری گەلێکی چەوساوەیە و نەورۆز ڕۆحیەتی تەحەدای لە گەلی ئێمەدا بەهێزتر کردووە. هەر لە سەرەتای دەستپێکی نەورۆزەوە تاکو ئێستا ئێمە هەمیشە ڕووبەڕووی تەحەدیات بووینەتەوە، بەڵام قەت کۆڵمان نەداوەتەوە. بەڕێزان، لەو ماوەی ڕابردووش هەر وەکو خۆتان دەزانن ئێمە ڕووبەڕووی چەندین تەحەدیات بووینەتەوە. زۆر هەوڵیاندا کە کوردستان هەرەس بێنێت، ئابووری کوردستان هەرەس بێنێت، نەیانتوانی. هەوڵیاندا سەقامگیری کوردستان تێک بچێت، نەیانتوانی. هەوڵیاندا ئیرادەی ئێمە بشکێنن، نەیانتوانی. لەبەر ئەوەی پشتمان بە خوای گەورە قایمە و خاوەن سەرۆک بارزانین، هەروەها پشتمان بە ئێوەی خۆشەویست بەستووە. لەو ماوەیە ئێمە هەموو هەوڵێکمان داوە بۆ ئەوەی کێشەکانمان لەگەڵ حکوومەت فیدرالی چارەسەر بکەین و ئیرادەیەکی بەهێزمان هەیە بۆ چارەسەرکردنی هەموو ئەو کێشە و گرفتانە و هەنگاوی باشیش هاوێژراوە بۆ ئەوەی ئەم کێشانە چارەسەر بکرێن. ئێمە لەگەڵ سەرۆک وەزیران توانیومانە هەنگاوی باش بهاوێژین و ڕێککەوتنی سەرەتایی بکەین لەسەر چارەسەرکردنی زۆربەی ئەو بابەتانە و هیوادارم بتوانین هەموو ئەو بابەتانەی تریش کە ماون لە ماوەیەکی نێزیکدا چارەسەر بکرێن و ئێمە لەسەر ئەو باوەرەین کە ئەوەی بەیەکەوە دەتوانین بیکەین بە جیابوونەوە و سەنگەرگرتن لە یەکتر ناتوانین. بۆیە هیواداریم هیوادارم هەر هەموومان بەیەکەوە هەموو هەوڵێک بدەین بۆ خزمەتکردنی خەڵکی خۆمان لە کوردستان و لە هەموو عێراقدا. خوشک و برانی بەڕێز، لەسەر وەزعی ناوخۆی هەرێمی کوردستانیش ئێوە بینیتان کە ماوەیەک هەندێک کێشە هەبووە، بەڵام ئەگەر ئیرادەی باش هەبێت ئێمە دەتوانین ئەو کێشانەش چارەسەر بکەین. من ئەمڕۆ لە پەیامەکەشمدا داوام کرد بۆ ئەوەی بەڕێزان تیمی یەکێتی بگەڕێنەوە کۆبۆنەوەکانی ئەنجومەنی وەزیران، من دیسان لێرە دووپاتی دەکەمەوە کە بگەڕێنەوە و هەر هەمومان لە ئاستی ئەو بەرپرسیارەتە و متمانەیە بین کە پێتان داوین. ئەوەی لەسەر ئێمە واجبە ئەوەیە خزمەتی ئێوە بکەین. ئێمە بەڵێنمان بە ئێوە داوە و سوێنمان خواردووە کە خزمەتکارێکی ڕاستەقینەی ئێوە بین و هیوادارم خوا یارمەتیمان بدات بۆ ئەوەی بەردەوام بتوانین لە خزمەتی ئێوەی خۆشەویستدا بین. جارێکی تر نەورۆزی هەمووتان پیرۆز بێت.